سەرۆکی هەرێمی کوردستان مەسعود بەرزانی دوێنێ بە بۆنەی نەورۆزەوە پەیامێکی بڵاو کردەوە تێیدا ئاماژەی بە بوونی هەڕەشەی جددی لە جی هەرێمی باشووری کوردستان و پێویستی دروستکردنی یەکریزی نەتەوەیی کرد. لە پەیامەکەیدا بارزانی ڕەخنەی توندیشی لە تاگرەوی حکومەتی عێراق بەتایبەتی نووری مالیکی سەرۆکوەزیران گرت و وتی ئیدی بەسە گەل لە ماوەیەکی کوردا و کێشانە چارەسەر نەکرێن، ئەوە بڕیاری خۆمان دەبەینە لای گەلەکەمان. بارزانی وتی ئەو چەند کەسەی کە ئەمڕۆ لە بەغدان بە زۆر خۆیان سەپاندووە، ئەوانە ئاوارە بوون لە کوردستاندا و کوردستان دەرگای خۆی بۆ کردبوونەوە. ئێمڕۆ قەیرانێکی جددی لە عێراقدا هەیە. ئێمە دەڵێن قەیرانێکی جددی هەیە و وتیشی هەوڵمانداوە کە هەمیشە کە چۆن خزمەتی کوردستان بکەین، هەر ئاواش خزمەتی برا عەرەب و تورکمان و ئاشووری و کلدانیەکان بکەین لە هەموو عێراقدا. ئێمە ویستمان خزمەتی هەموو عێراقیەکان بکەین. بارزانی ڕەخنەی توندی لە مالیکی گرت و وتی لە کوێی دنیا هەیە کە یەک کەس سەرۆکوەزیر بێ، سەرۆکی گشتی ئەزە چەکدارەکان بێ، وەزیری بەرگری بێ، وەزیری ناوخۆ بێ، سەرۆکی ئیستیخبارات و سەرۆکی ئەنجومەنی ئاسایشی نەتەوەیی و هەروە بانکی ناوەندی وڵات بێ. بارزانی وتی ئیتر بەسە گەل لە ماوەیەکی کوردا و کێشانە چارەسەر نەکرێن، ئەوە بڕیار دەبێنە لای گەلی کورد تا لەسەر چارەنووسی خۆی بڕیاری خۆی بدا. لەلایەکی دیکەوە سەرۆککۆماری عێراق جەلال تاڵەبانیش بە ئەمان بۆنەوە پەیامێکی دا و تێیدا ڕایگەیاند کە سەردەمی دیکتاتۆرەکان ئیدی بەسەر چووە کە بیانەوێت بە ئارەزووی خۆیان حکم بکەن. ئەم سەردەمە سەردەمی گەلانە سەردەمی ئازادی و دیموکراسی و سەلماندنی مافەکانی گەلانە. تاڵەبانی وتیشی نەورۆزی ئەم ساڵمان با سەرەتای ئاشتبوونەوەی گشتی بێ، سەرەتای یەکێتی و تەبایی بێ لە کوردستاندا، با سەرەتای پێشکەوتنی برایەتی و یەکێتی و تێکۆشانی هەموو هێز و حزبە سیاسیەکانی کوردستان بێ. تاڵەبانی پیرۆزبایی لە کوردانی هەر چوار پارچەی کوردستان کرد و هیوای خواست کە ئەوانیش بە مافە ڕەواکانی خۆیان بگەن.